بڕوانە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام چۆن کۆمەڵکاریەکەشمان بە قووەت ئەکات و ئەفەرمێ وئامرکم بالسمع والطاعە. لە ڕیوایەتێکی ترا فەرمێ وأنا آمرکم بخمس اللە امرنی بهن. هەردووکیان هەر تەحقیقی ئەلبانی ڕەحمەتی خوای لێ بێ حەدیسەکە صحیحە. وآمرکم بالسمع والطاعە والهجرة والجهاد والجماعە. لە ڕیوایەتەکەی ترا وأنا آمرکم بخمس الجماعة والسمع والطاعة والهجرة والجهاد. ئەوەی کە من فەرمانتان پێ ئەدەم کۆمەڵکارییە، گوێڕایەڵییە، ملکەچییە، هیجرەت کردنە، جیهاد کردنە. بەم پێنجە ئەم ئوممەتە دروست دەبێت و تۆ بتەوێ ئوممەتێکی عەقایدی دروست کەی ئەبێ حیزب تەشکیل کەیت و ئەوە حیزبێکت تەشکیل کردو ئەشتەوێ ببێ بە ئوممەتێکی عەقایدی نابێ بە ئوممەتێک دروستێکەی کۆمەڵێک دروستەکەی کە لەسەر ئەساسی مەنهەجەکە یەکی گرتوون. بە مەنهەجەکەش تاک تاکەکان پەروەردە ئەکەی نەک بە پەروەردەی حیزبی متعصیب و کوێرانە وەکو مەڕ هەمووی شوێن قەسابێک کەوتووایان با سەریان ئەبڕێ هەمووی بە تیا چوونە ڕۆن. ئەم جەماعەیە دروست ئەکەی لەسەر مەنهەجەکە. دوای ئەوە سەمع و تاعە بۆ ئەو ئەمیرە دەرەبڕێ. ئەو ئەمیرە کە لە خۆمانە. نەک کابرای گێژ و گەلحۆ ئەڵێ وەڵا مەسعود بەرزانی وەلی ئەمرمانە. ئەو وەلی ئەمرەی کە مسوڵمانان دایئەنێن ئەبێ پێش هەموو شتێک بۆ ئەوە هاتوێتە پێشەوە کە دینەکە دینەکە با بەڕێوە ئەنجا سیاسەت الدنیا بالدین وەکو ماوەردی ئەفەرمێ کابرا خۆی بە کەیفی خۆی میزاجی خۆی هەوا هەوەسی خۆی لێ بۆ بەخوا دەیان خوای تری لە ئەوروپا و ئەمریکا هەیە لە ژێرەوە چ علاقەیەکمان بەسەرەوانەوە هەیە؟ ئێمە باس لەمەی خۆمانەکەین کۆمەڵکاریەک کە ئەمیرێکی شەرعی داناوە سەمع و تاعەیان بۆی دەربڕیوە کۆمەڵیش یەک سەرێکی تیابێ کە بوو بە دوو سەر شەلەلە ئەبێ بڕۆن لە عەمەلیاتی بکەن لە خەستەخانە.